تاور یەکەمی بەرنامەکە گفتوگۆ دەکەین جموجۆڵێکی سیاسی لە خۆڵاتی ناوەڕاست دەبین دێ بڕیارە جۆ بایدن سەرۆکی ئەمریکا سەردانی سعودیە بکات بە نزیکانە پێدەچێت لە جۆژ نابێت یا پێش جۆژم بێت چاڕوان دەکرێت لەو سەردانەدا گەورە بڵێن گۆڕانکاری گەورە ڕوودات کۆبنەوەیکیش ئەکرێ لە نێوان میسر و ئوردن و عێراق و وڵاتانی کەنداو لەژێر ناونیشانێکی سیاسیدا ئەمەش بۆ خۆی لێکدانەوەیکی سیاسیتری بۆ دەکرێت بۆی کە جۆرێک لە لێکتێگەیشتن لە نێوان ئەو وڵاتانە هەیە بۆ خۆ ئامادەکردن بۆ گۆڕانکاریانی کە ڕوودەدا سعودیە و ئێرانیش گەڕاونەتەوە بۆ گفتوگۆکانیان ڕاگرتنی بڵێن گفتوگۆ ئەتۆمیەکانیش پێدەچێت هەرۆکو لە هەواڵەکانە ئاماژەمان پێکرد دەست پێ بکات. ومانە کۆمەڵێک جموجۆڵی سیاسین کە لە ناوچەکەیان ڕوودەن با بزانین زیاتر وردەکارێکی بزانین هۆکارەکان بزانین بزانین زیاتر ئەو ڕەهەندی ئەم جموجۆڵانە چییە لە داهاتووە ئەم بابەتە ئەمانەی لەم بەشەی بەرنمەکەیە لەم تەوەری بەرنمەکەیە گفتوگۆکەین لەگەڵ بەڕێز دکتۆر محەممەد عەلی عوزێری کە بەڕێزیان پسپۆری بواری ئابوورین و ئێمە لێرە لە دوای وەرگرتنی ڕەزامەندی خۆی ناوی چاودری سیاسیشمان بەکارهێناوە بۆی کە بتوانین شرۆڤێکی سیاسیانە بکەین و دواتر هەندێک بابەتی ئابووری ژێ کە پەیوەستە بە بابەتە سیاسێکەوە گفتوگۆی لەبارەوە بکەین. دکتۆر سلااو لێبێ بانیت باش من ئەمێ سەرەتا لەوە دەست پێ بکەم تۆ خۆت بابەتێکت نووسیوە بابەتیشی ئەگەر کورتیش بێ بەڵام کۆمەڵێک ئاماژی سیاسی گەورەی تێدایە سەبارەت بۆ جموجۆڵە سیاسیانە ئەو سەردانەی بایدن بۆ سعودیە و سەردانەکە ئێوە چۆن لێشی دەدەنەوە ئەنی ئەمە بۆ خۆی ئاماژەیەکە بۆی کە گۆڕانکاریێکی نوێ لە ناوچەکە بەڕێوەیە بەڵێ سپاس بۆ بەڕێستان و بەیانی باش بۆ هەموو بینەر و بیسەلانی کوردساتی ئازیز وەک زۆزدانمت ئامەژ پێکرد ناوچەکە لە گۆڕانکارێکی گەورەدایە نەک هەر ناوچەکە جیهان لە دوای کۆرۆنا و لە خۆشی تەوابوونی کۆرۆنا و یان ئێستاش کە ژیان لەگە کۆرۆنا بەردەوامەتە ئاستێک بەڵێ گۆڕانکاری زۆر گەورە لە جیهان ڕوویدا بە تایبەتی لە ڕووی ئابوریەوە وای ئەو لە ڕووی ئابوریەوە گۆڕانکارێکە کرا وای لە محفلی سیاسیش کرد بێنە ناو ئەو دۆخەوە بۆ ئەوە چارە سەری گرفت و ئەو شێشانە بکەن کە ئێستا ئابووری زیان پێدا دەناڵێنی و کە سەرقالی ئەو هەڵاوسانە و ئەو نەهامەتی فۆزایی کە لە دنیا هەیە لە جیهاندا هەیە بێن بۆ چارە سەری بکەن. دیارە بەڕێز جۆن بایدن لە کاتی وەرگرتنی پۆستی سەرۆکی ویلایەتە متحدەکان بریارەکی وایدا بکە بە هیچ شێوەیەک دەزە ناودەستی بەرپرسانی سعودیانە دێ بەڵکوم یەک لە ئاماژەکانیوە بوو بۆ سەرکەوتنی لەوەکە باز بۆی دەکرد کە دەبێت سعودیە لە ناو بووە و بە شێوەیەکی زۆر احتکارەوە مەعمەلیان لەگەر بکە کەواتە بە ڕسواکردن دەبێت سعودیا بنێتەوە زە پاش کوشتنی ڕۆژنامەنووس خاشقچی بوو بە کە نۆباڵەکەی خستە سەر محەممەد بن سەلمانی لەلایەن ئەمریکا و لە ناو بەتایبەتی خودی جۆرج بایدن بڵام ئەوەی ئێستا واڕوو دەدا نەخێت پشمانیەک لە بڕیارەکانی جۆن بایدندا هەیە و لە پەیامەکانیشی هەیە بۆ دەنگدارانی کە سێزە تا شازدەی مانگ بە سەردانێکی بەپەلە و زۆر گرنگ دەگاتە ناوچەکە یەکەم جار سەردانی ئیسرائیلەکە دوایە لە کۆبنەوەی ئەندامانی کەندا و پلاس ئوردن و مصر و عێراق کۆبنەوەک دەکرێتن لەوێن دەرەوە بڕیارەکە چەند داواکاریەکی هەبی بەرامبەر ئەو وڵاتانە یەک لە داواکارێکەوەیەکە بەرهەمی بەرهەمهێنانی نەوت زیاد بکرێ تا ئەو نرخی ئێستا ئەمریکا و هاوڵاتیانی ئەمریکا لێی دەناڵێنن کە لە تریبەزنی گەشتە پێنج دلار و هەڵاوسان لە وزەدا ١٣٧ و لە خۆراک ١٧ و هەڵاوسانی بگشتی نێزێکی سەدا دەبێتەوە چارەسەرچی بۆ دکتۆرتوانین بڵێ لێک نزیک بۆ چارەسەری ئابووری بۆ ئەو گرفتانی کە ئابووری ئەمریکا پێدەناڵێنی وای لە بایدن کرد مەجبور بێ دیسان بێتەوە لە سەرتەختی گفتوگۆکردن لەگەر خاوەنی وزەی جیهانی کە بە تایبەتی ئێستا یەک لەوانەیە کە سعودیە ڕۆژانە ١٠ میلیۆن بەرمیل نەوت
هاورده دکاتن بله او یک لوانه بی که ببوره نارده دکاتن یک لوانه بیتن که ولا جون بایدن که بی بتنازل که و باشه دکتور تو پیدوایه که سعودیدانشی او لیک نزیگ بونوی که لنیوان ایران و سعودیه هیا و ابینی لچن روشی رابردوه ام گفتوگو لیک نزیگ بونوانه زیادتر فریسندوه و تنانه لسه زاری برپرسانی هر دو ولاد لسعودیه و لإيرانیش بنیوان جیری بطایبتی عراق که مصطفی کازمی استا اورولا ابینه پیدوایه اما جوریگ ل ترسیشی لای امریکا دروس کردو لم لیک نزیگ بونو ایوه بجوریگ لجورکان سعودیه والیب که زور ام نزیگ بونو ایرونه داد یعنی پال پشتیب که بوی که زیادتر پال پشتی که امریکی به نگل و نزیگ به تو لولاتی که کو ایران بگو من است حالا که سعودیه وقت اوی است خیلی دوالی با سعودیه بکرد بلاولای سعودیه بکرد سعودیه دگر دی اوی تسبینی که او گوری عربان و گوری مسلمان هانه که وقت زیر چوب خوی دکاتو لنه مسلمان هانه بگشتی ولاتانی مسلمانی و ولاتانی عربی است که لسه عراقی جده که عرب گرین تو بوناو محفلی عربی بوناو وطانی عربی به هلوی که ولاتا چی اسلامی اوش خوی لخوی ده دیاره اجو گیرن لناسو که کم دکاتو بلام اوی که استدکریتن بو دیدارو بو اوانا پیش اوی جون بایدن اگر نگات هزی اتفاق لگه ایران بو دانستانی چی سرتا سری لذانی له هم لعکان کانو لذانی ولی که لسان آمریکای فرض کرده لونه که عفوا لسان ایران فرض کرده لذانی آمریکای و با پیتانه و آوانه است ایرانش دی فرض که لسان آمریکای بو بله پیدا چه دنجی دکتر نگشت لامان پیدا چه دنگا که ببچره لنیوان ایم و دکتر محمد هر وقت لگفتگو کانیش مانا که باس ما کردوه او گوران کاریانی که بدیده کری لخورلاتی ناوراستا گۆڕانکارین چ بە ئاراستەی سیاسی چ بە ئاراستەی ئابووری هەردوو گۆڕانکاریەکە بەدی دەکرێت ئەو جمجوڵە سیاسیانەش کە دەبیندرێ لە ناوچەکەیە بەتایبەتی وڵاتانی سووریا وڵاتانی لوبنان ئوردون عێراق بڵێن تەنانەت سووریا و وڵاتانی کەنداو ئەمانە هەمووی پێدەچێت ئاماژەیەک بن بەوەی کە ئامادەکاری دەکرێت بۆ گۆڕانکاریەک لە ناوچەکە فاکتەرەکان لەوانەیە زۆر بن بەوەی کە ئێمە وای لێک بینەوە کە گۆڕانکاری بەڕێوەیە چ فاکتەری سیاسی بێ بەهۆی ئەو دۆخە سیاسی کە لە هەندێک لەم وڵاتانەیە ڕوودەدا و فاکتەری ئابووریش هەبێ بەتایبەتی لە دوای جەنگی ئۆکراین و رووسیا کە بەڕاستی گۆڕانکاریەکی زۆری دروست کردووە لە تێڕوانینە ئابوریەکان لە جیهانە چونکە لە دوای ئەو جەنگەوە چیتر ئەو تێڕوانینە ئابووری کە پێشتر هەبووە بۆ جیهان و بۆ مامەڵەکردنی بازرگانی و ئابووری لەگەڵ ناوچەکە و لەگەڵ جیهانە ئێستا گۆڕانکاری بەسرا هاتووە چونکە ئێستا بەرەیەک هەیە کە پێی دەوترێت بەرەی خۆرئاوا و ئەمریکیەکان و بەرەیەکیشێ بەرەی خۆرڵات و بەر ئەو بەرەی کە پشتگیری لە رووسیا دەکات ئەمەش بۆ خۆی جۆرێک لە کێشەی ئابووری دروست کردووە لە نێوان ئەو وڵاتانەیە و بۆ هەموو جیهانیشی دروست کردووە بۆیە ناوچەی خۆرڵاتی ناوەڕاستیش بەدەر نییە لەم گۆڕانکاریانە بۆیە هەوڵ دەدرێت لە ڕێگەی بڵێن ئەو لێکتێگەیشتنانە ئەو کۆبوونەوانە زیاتر ڕێخستنەوە بکرێت بۆ کاروبارە هەم سیاسیەکان بۆ داهاتووی ناوچەکە هەم کاروبارە ئابووریەکان ڕێخستنەوەی بۆ بکرێت ئێمە ئەمانەوێت لەگەڵ دکتۆر محەممەد عەلی عوزێری کە ئەو بابەتە زیاتر تاوتێ بکەین کێشەی بەداخەوە کێشەی دەنگمان هەیە و ناتوانین بەردەوام بین لەگەڵ دکتۆرە ئەگەر لە دەرفەتێکی داهاتوو لە بەرنامەکە
کێشەی دەنگمان چارەسەر کرد یاخود برادران چارەسەریان کردەوە لەگەڵ دکتۆر محەممەد علی عوزێری بەردەوامی دەبین. لەگەڵ ئاکۆ ئەمین پەیامێری کورسات نیوز ئێستا لەگەڵمانایە لە سلێمانیەوە دەمانێت زانیاری لێوەربگرین بزانین ئاکۆ دوا زانیاریەکان چییە لە لای بەتایبەتی پرۆژەیەک هەیە هەڵمەتێک هەیە و پرۆژێک دەستی پێ کردووە بۆ ئەو ڕووناکەرەوانە و ئینارە و ڕووناکەرەوانی کە لەسەر شەقامەکانی سلێمانیە بۆ ئەوەی کە لە ڕێگەی چاکاری و چاکردن و نۆژەنکردنەوەی ئەو ڕووناکیانەی سەر شەقامەکان زیاتر شەقامەکانی سلێمانی ڕووناکرێتەوە. ئاکۆ سڵاوت لێ بێ، ئەم کاتت باشەگەر زانیاری زیاتر با بینەرانی کورسات نیوز بگێنی زانینم پرۆژەیە چییە و تاکەی بەردەوامە بێ و کوێش ئەگرێتەوە لە شاری سلێمانی. بەڵێ سپاس ڕەنگە بەیانی ئێوە بەیانی کورسات نیوز بینەرانی کورسات نیوز باش. دیارە دوای ئەوەی کە سەرۆکایەتی شارەوانی سلێمانی هەڵمەتی با بڵێن چاکردنی شەقامی بازنەی مەلیک مەحموود دەست پێکرد لە ڕووی نۆژەنکردنەوەی قیر و با بڵێن شۆستە و سەوزکردنی بازنەی مەلیک مەحموودی دەست پێکرد. هاوکات لە ئێستادا پرۆژەی ڕووناکردنەوەی شەقامی بازنەی مەلیک مەحموودیش لە سلێمانی دەستی پێکردووە کە یەکێکە لە پرۆژە ستراتیژیە گرنگەکان بۆ زیاتر ڕۆشنکردنەوەی شەقامەکانی شاری سلێمانی و ئەم پرۆژەیە دیارە بەردەوامە بێت و ڕێگای نێوان سلێمانی بۆ تاسوجەش دەگرێتەوە. پرۆژەکە لە ئێستادا دەستی پێکردووە و بەشێکی زۆری کارەکانی ئەم پرۆژەیە تەواو بووە. ئێمە بۆ قسەکردنی زیاتر لەسەر چۆنێتی دەستپێکردنی پرۆژەکە و تێچووی پرۆژەکە و میکانیزمەکانی جێبەجێکردنی دەچینە لای کاکسیروان بەڕێوەبەری ڕاگەیاندنی پەیوەندیەکانی کارەبای سلێمانی کاکسیروان بانی و باش. پرۆژەکە لەکەوە دەستی پێکردووە چەند بودجەی بۆ تەرخانکراوە و کەی پرۆژەکە تەواو بێت؟ بایەخ و گرنگی ئەم پرۆژەی ڕووناکردنەوەی شەقامی مەلیک مەحموود لە چیایە؟ بەڵێ بەخێر بێن. تا بەندیارە پرۆژەی نۆژەنکردنەوەی بڵین تۆڕی ڕووناکی شەقامی مەلیک مەحموود لەسەر بودجەی ڕخراوی UNDP و با سەرپەرشتی پارێزگاری سلێمانی جێبەجێکرێت و لەلایەن ستافی ئێمەوە سەرپەرشتی جێبەجێکردنێکری کە کۆمپانیای پلان جێبەجێکات پرۆژەکە زیاتر لە 2 ملیۆن دۆلاری بۆ تەرخان کراوە. ئێستا لە 1985 پرۆژەکە تەواو بووە. دوای تەواوبوونی شەقامی مەلیک مەحموود بە هەمان شێوە شەقامی تاسوجە سلێمانی ئینارەکەی بە هەمان شێوە گۆڕدرێە لەو هالۆجینەوە ئەکرێ بە لید، جگە لەوەش سیستەمی هەڵبوون و کوژانەوەکەی ئەکرێ بە تایم زۆن کە ڕۆژانە لەگەڵ هەڵبوون و ڕۆژئاوە هەڵاتن و ڕۆژئاوابوونە خۆی ئەکوژێتەوانێ و هەڵەبێتەوانێ. جگە لەوە بەڕاستی ئەمە یعنی ئەوەی کە گرنگە لەم پرۆژێ ئەوەیە کە ڕووناکێکی سەقامگیری هەیە بۆ ئۆتۆمبیل و بۆ پیادە ڕەویش هەمووی بە یەک یعنی ڕادێشینی هەیە ڕووناکیەکە شەقامەکە ڕێک هەمووی ڕووناکە ئەوە نی ئاوکو کەم ببێتەوە زیاد بکاتەوە، یعنی جیاوازی زۆرە لەگەڵ ئەوەی پێشووترە و ئەمان خۆی لە ئەسلی شاپ بۆ کەمکردنەوەی بەکارێنانی کارەبایە، یعنی نیوە زیاتر لە نیوەی ئەو کارەبایی گلۆپەکانی پێشووتری پێویستە کە ئەمە ژەچێتە هەم بەکارێنانی کەمکردنەوەی بەکارێنانی کارەبا و هەم پاکردنی ژینگەش، یعنی هەوڵدان بۆ کەمکردنەوەی پیسبوونی ژینگە. جگە لەوە ئێمە دیارە هەر بۆ باوەڵین شەقامی مەلیک مەحموود پار نزیکەی بای 700 ملیۆن دینار باوەڵین لە ڕێگەی دابینکردنی کێبڵ و محاویلی کویسکەوانێ کارەبای بەردەوام بۆ شەقامی مەلیک مەحموود دابین کراوە لەبەرەوەی شەقامێکی گرنگ و جوانی شاری سلێمانیە کە ئەبێ دایم شەوان ڕووناک بێ هەم لەبەر پیادەڕە و هەم لەبەر سەلامەتی و هەم لەبەر جوانی شارەکەش. کاسیروان، پرۆژەکە تەنیا شەقامی بازنەی مەلیک مەحموود دەگرێتەوە یاخود شوێنی ترە گرێتەوە؟ کوێ کوێ تا کوێ؟
ام پروژه رخراوی یون دی پی شقامی بالی ملک بازنی مالی محموده لگل شقامی تاسلوج سلیمانی ام دوانه لازمنی او بودجه که رخراوی یون دی پی دابینی کردوا وللاین برابراتی بشیر روناکی برابراتی دا بشکنی کار با سلیمانی و سربرش دیکره بلام ام پروژه تری روناکی مانه لناو شاره وکو شقامی سالم همو عمودکانی گوره ایج دوباره روناکی که اکلی بلیدو و ایش هر حلبون کو جانوی لرگی پروگرامی کی تایبه توابه که بش شوی تایم زونا و پروژه تریش معنی شقامی مولوی او جیشه که لپروژه لشقام جوانه کنی سلیمانی به همان دیزاینی کن او عمودانی شکا و گردنین لابرین کلی روناکی کن اوانی که شکا و نی گردنین و گلوپکانی اکری بلید بو اوی هم روناکیشی جوانتره بخشه به شقامه که پروژه تریش معنی شقامی توی ملیک بشی دوهمی اویش جبهه جکری یعنی اما جگل وی کواتی مکانی روناکیش بر دوام او گلوپانی کسوتا و نیانند شقامه لایش کوتون چاکر نوی اوانش بر دوام تاکسی بان وک اما شد بوکر شقامی سالم و شقامی مولویش یکی که به لو پروژانی که برای براتی کار بالا برنامه ده روناکی کاتوا میکانیزم مکانی روناکر نوی اوی چونه و آیا لمدو شقامش در رچاوی او کری که به شوازی که تکنیکی و بکریت که بکارهنانی کار باش کم بکریت و لو بلوپانی کلوشنانه بکارهنی؟ بله طبعا پروژه شقامی سالم که شقامی جوانی شهری سلیمانیه هم عمود کنانی که استعای همی لابرید عمودی تازه بودن ره توانی و گلوپکانیشی همی اگر اکره بلید به همان شوا بوی هم روناکی که جوانتر و باشتری هبه یعنی بله با پرین و چکا شقامی که قرب آلغه با سلامتی و با کم کرنوی روداوی هاتو چوا یعنی سیستمی که نوی بید اما با همو داتا که تخز نکره با حلبون و کجانوی آنه خوی با پیدریجی روش و کات و حلبونی روش و روش آبون حالا بید او گلوپانه بله زو سپاس سیروان محمد برای او بری راگیاندن و پیوندیکانی کاربای سلیمانی بله رنج لهنگاوی که شهرستانی دا بو روناکردنوی شقامکانی شهر سلیمانی پروژه روناکردنوی شقامی بازنی ملک محمود و رگای نیوان سلیمانی بو تاسلوجا خراوت باری جبجیه کردنو بشه که زوریم پروژه تاو بوا و به نظام یکی خود به سیستمی که کاربای وار رک خراوکا بکارهنانی کاربا بو لامپکان کم بکریت و بشه وی کمتر بکار بهنری ولی برام بریش در پروژه روناکردنوی شقامی مولوی و شقامی سالمیش خراوت باری جبجی کردنو و کاروباری رخستن و دیزاینی با کراو و تندرینی با کراو و برنامه در دهات و دهو پروژه آنش با سلیمانی جبجی کریت بله دست خوش با اکو امین پی امری کورساد نیوز که راست خود سلیمانی و لگل معنوی سپاس با میوانه کشد بردام این لگل برایس دکتر محمد علی عزیری که برایس یعن هم سپوری آبورین هم چادری سیاسین که لحولیر و لگل مانایا دکتر بمان بوره لبروی که کشه چی دنگ هبو نمانتوانی لگل تویا لگفتوگو که بردام بین یسا بردام بین لگفتوگو که من سبارت با گوران کار سیاسیانی که لخورلاتی ناوراست در روید من پرسیاری چی ترمویه که دکتر براستی استا کمالک فاکتر هی کوا که ام ملاتانه ام لانانه زیادتر گفتوگو کن یعن چرب کنه و لباره دا حتوی نوچکه و اویش بابتی عبوریه او بابت عبوریانی که استا به هوی به تایبتی جنجی روسیا و اوکراین و او گرانکاری عبوریانی که لجیانه روی داوه و بسته یک دروز بله نویانن به تایبتی امریکا ایوید هانی ملاتان بده لوی که زیادتر پشت به بلین او و برهنانو او سرچاوی هنرده کردنانه بستن که لولاتانی تروه اوه توزه لچین دوریان بخاطه و تو شروعه تو چیه با اما برای عبوری و بگم یک لحوه کنی سردانکه و دعوه کاری کنی جون بایدن او دوی لسعودی و لناوچکه که کار با بکار خستن و به حس کردنی او گاماروی دی که لسر روسیه دا هست امریکا کاری بوده که با وجوده که یک ل کاریگری انها بیا و ناوچه لسر گامارو زادانی روسیه و در خستن و دستی روس سین که چین ل
او برهنانه زوره او قرضه زوره که بنا چکه ده به تبتی که است گشته افریقیا او لاسیا ز دوله چې ګلګ باشی ده کوات او هلانی که پشتت ل اداره جون بایدن کړه لروی ابوری لروی علاقات به پیمان دي کان به گشتي به تایبتی لګر سعودي او امارات لکات هي رشکردنی حسیه کان به مو شکل سره وکان بو سر هر دولت ل هم ابو ظبي هم ل رياض ده هیڅ برګری کړنه چې یعنی هیڅ ولام دانوي چې امریکا نه بو بو کارکه او وای کړت او دولته به یک ځای او متمانه کنيوان یعنی ابو بتایبتی متمانه نیوان سعودي او امریکا که 88 ساله درغی تیاب کې وتنو بغات او استه که متمانه نه مايو وکړ بو ګرانه متمانه دک بو یک بو برجوند یکانې گشتي ابوری و حوالاتیان امریکا دوش با پرستنی زیاد نبونی زیادتر نرخی نود که استا روزانه دبینین بر رجگل رجکان برز دبیتوا که وقت همو آمان زیان آمان زو او بزاف سیاسی که لناو چکه هده با رزگار کردنی ابوری جیهانه بلا من پیموه او فوزایی که استا لزیان هیا بدیان کوبنوی و هاش رگنا اخریتو باشه دکتر بابتی وزه خود تزانی روس هایچ یکل لحنر ده کار سرچکانی وزه با ولاتانی جان و تایبتی ولاتانی اوروپا ام بابتی استاش که اونا کچی لنیوانی انا های وای کردو که او بابت زیادتر به هوی سزا آبوریکان و کمتر ببیتو هدوایا امریکا خودی امریکا و خودی ولاتانی اوروپاش بوی ام جمجول سیاسیان و کوبونان رو دا اوی که آنه جگری اوی که بو وزی روسیا لناو چکه عبدوزنو اگر شتی چی وا مبستی چی وا انها به اکری شتی چی وا اکریت قرزنیا نا قرزنیا لبروی امریکا جتوانی او باشه پرکاتو ولام چندی ریکاود نامی جهانی واجو کرده پیش بایدن که کاتی ترامپ حکم رانی بو روزانه برهنانی نوت لامریکای 15 میلیون بو بلام هستا بین 2 و 11 میلیون برمیل لروجک ده که وقتی ویژه پاراستنی جنگ امریکا جاتانی دوره چی باشی هبی لس زدانی روسیه بلام با بوری که وقت نمایش کلاس جنگ کرده با پاراستنی جنگ برهم هنانی نوتی کم کرد تو بله دکریتن روسیه اوی استاد تانی تحکم بکه سکاکانی نیا هزی سرچینیا بلکه هزی آغاز نوتی که هنردهی اروپایی دکه استکار بتایبتی زمجولا چیزور به اس لاین بریتانیا و امریکا و بودور زینوی بدیل بو اوی اویج ل نوت سکار زورا بلام ریت سکی پیوستی با سالک زیتر هیا تا کتاب جوادی را بریاری اند از سال 2023 به چیوگل شیوه کن معامله و کرین فروشتن با وزی روسیه نکرید و سر کتوش دبنه برای هیا شتاکه هیا بلام کارکل لوی مایا دیسان تا رخص نوی مالی نیوان عرب و ولاتانی اسلامی لگر ولاتانی غرب به چیوگل شیوه زکان هر دو لسون بند بند و ریزیج ل بوچونو ما فسیاسی کان ما ف نشتوانی کانی ولاتانی بگری بتایبتی و جناب د اگداری او عجب نو نیوان ولاتانی عربی و اسلامی لګر اسرائیل لو نو سیدا کرود د او یګل اماج کان ک ناس ک هم لګوران کاری ګر د ل روی ابو سیاسی بله او ولاتانی ناو چکا بتایبتی تو ل و تارکتا لو بابت کورتی که نوسیت آماده با مصر و اردن و عراق و ولاتانی کند داو کردو. با چی تنها ولاتانه؟ یعنی آن ل دهات و کوب نوب کن. یعنی من پیگی سیاسی آن لوانی تر زیاد ریا خود هوکاری چی تره بود؟ نه خیر. او وقت زمان تو بود لبیدایت. آماده که باید که آوانه جن ناو کوب نو کی ولاتانی کند داو عربی دبن ل بین 13 تا 16 تموز لور لون در جون بایدن دعوت کرای که بیدانشی عراقش دعوت کرای عراق و مصر و اردن اجدا و کرانه دیار هر وقت و زنابتم گفت باشیم کرده و آج بونه یه چیز زور لناو سکه هست و تایبتی نیوان اسرائیل و نیوان همو ولاتانی عربی و گشتی بلام یک لب ولاتانی که تا است اما جبو نکاتن که دستی آشتی با ناو سیه لگر اسرائیل یاش که عراقا بلام او هزه کل عراقیا او یه دگی ناو تیو غازی کل عراقیا پیوسته چیزوری پیوسته چیزوری با اوروپا و امریکا و بریتانیا و اگر عراق وقت هزی سیاسی جنبی وقت هزی
سربازیش آماده نبی لبروی دیارم باس بنظرم دنگم اوکاد برای نبرا امریکا هول داده بدام از رندن و چسباندنی هیزک و نوی هیزی ناتوی عربی لناو چکا که ولاتانه ایت دایا ایت گمان جلوی نکری عراق و مصر و اردن نه بلان با عراق و مصر همو کاتک لکاتک اگر هیزی سربازیان کب کنو زیادتر لدو میلیون تا دو میلیون و نیو سربازیان پی کود کرده و که او با ولاتانی دیکه کنداو نکریتن او رجعی کب کنو بله زور سپاس با برایز دکتر محمد علی عزیری که برایز یعن هم سپوری عبورین هم چاو دیری سیاسیشن سپاس بای کم رو لگل من آماده بوی بمان بوره لبروی که با ماهوی دنجی تو نگشت لیم با هوی کرشه که دنگه و ماهوی که زیادتر رامان گرتی با هوی لسر توری برنامه که سپاس با اوی که آماده بوی لگل من